ئێمەین مەشخەڵی شۆرشی ئیمان، ئێمەین جان فیدا لە ڕێگەی ئیسلام، ئێمەین مەشخەڵی شۆرشی ئیمان، ئێمەین جان فیدا لە ڕێگەی ئیسلام. هەستە لاوی کور زۆر درەنگە، قورئان چرایە لە شاوە زەنگە، هەستە لاوی کور زۆر درەنگە، قورئان چرایە لە شاوە زەنگە، خەبات بۆ خودا ئەرکی سەرشانە، جەنگ لە پێناویا ئەمری قورئانە، خەبات بۆ خودا ئەرکی سەرشانە، جەنگ لە پێناویا ئەمری قورئانە. ئێمەی مەشخەڵی شۆڕشی ئیمان، ئێمەین جان فیدا لە ڕێگەی ئیسلام، ئێمەین مەشخەڵی شۆڕشی ئیمان، ئێمەین جان فیداین لە ڕێگەی ئیسلام. هەر پێغەمبەرە بۆمە ڕابەرە، تەنها ئیسلامە ڕێی چارەسەرە، هەر پێغەمبەرە بۆمە ڕابەرە، تەنها ئیسلامە ڕێی چارەسەرە. ئێمەین سەرلەنوێ ڕێی خەبات دەگرین، یا سەربەخۆیین یان بۆ خوا ئەمرین. ئێمەین سەرلەنوێ ڕێی خەبات دەگرین، یان سەربەخۆیین یان بۆ خوا ئەمرین. ئێمەین مەشخەڵی شۆڕشی ئیمان، ئێمەین جان فیدا لە ڕێگەی ئیسلام. ئێمەین مەشخەڵی شۆڕشی ئیمان، ئێمەین جان فیدا لە ڕێگەی ئیسلام. ئێمەین هاوارمان ئەڵڵاهو ئەکبەر، دەست بە تفەنگین بۆ جێی داگیرکار. ئێمەین هاوارمان ئەڵڵاهو ئەکبەر، دەست بە تفەنگین بۆ ڕێی داگیرکار. ئێمەین وڵاتمان داگیرکراوە، ئێمەین وا گەلمان بێبەش کراوە، ئێمەین وڵاتمان داگیرکراوە، ئێمەین وا گەلمان بێبەش کراوە. ئێمەین مەشخەڵی شۆڕشی ئیمان، ئێمەین جان فیدا لە ڕێگەی ئیسلام، ئێمەین مەشخەڵی شۆڕشی ئیمان، ئێمەین جان فیدا لە ڕێگەی ئیسلام. ئێمەین مەشخەڵی شۆڕشی ئیمان، ئێمەین جان فیدا لە ڕێگەی ئیسلام.